ڕەخصەمەندی شاری کەرکووکە و لە ئێستادا بەهۆی و ئاستان نمونەیەی کە لە یاریتۆوی پێدا پێشکەشی دەکات لەنێو هاوڕێکانیدا بە میسیەکەی شاری کەرکووک بانگ دەکرێت. لە بەسەرکردنەوەیەکدا تیمی کەناڵی ئاسمانی کەرکووک ئەو بەهرەمەندەی بەسەرکردەوە و بەم شێوەیە تواناکانی ئەو یاریزانەی خستەڕوو. شاری کەرکووک هەروەک چۆن لە ڕابردوودا مەڵبەندی سەرهەڵدان و پێگەیاندنی چەندین یاریزانی ئازەرز و بەتوانا بووە. لە ئێستاشدا ئەم شارە بەردەوامە لە ناساندنی بەهرەمەندەکانی بە جیهانی وەرزشی. یار سەعید یەکێکە لەو بەهرەمەندانەی کە لە نێو خزم و کەسوکاری خۆیدا بە میسیەکەی شاری کەرکووک ناسراوە. باوکی ئەو بەهرەمەندە باسی لە بەهرەی کوڕەکەی دەکات و هەروەها داوای هاوکاری و پێگاندنی ڕۆڵەکەی کرد لەلایەن بەرپرسانی وەرزشی عێراق و حکومەتی هەرێمی کوردستانەوە. یار بابڵێندا بەحوت مانگی لەدایک بووە، بەڵام ڕستە خوردە، بەڵام یاری چییەکە هەر وەکو میسیە، بەڵام میسی خاوەنی بۆ دروست بوو، یارمەتێکی زۆر درا میسی لەکێ و ئێمە لەکێ. بەڵام هیوادارم لە کەرکووک و لە عێراق و لە کوردستان و هەمووی یارمەتی ئەو مناڵانە بدەن کە وەکو یار بەهرەمەندن، هەردوو لە بایخ بە کەرکووک بدەن، وەکو قوتابخانەیەک بۆ کەرکووک دابنەن، قوتابخانەیەکی بابڵین چۆن لە وڵاتانی دەرەوەی ئەوروپا قوتابخانە هەیە بۆ مناڵان کە چۆن پێرا ئەگەن بە پلە بە لە ئەگەنە ئامانجی خۆیان. هەزاران وەکو یار هەیە لە کەرکووک، بەڵام کەس منداڵ هەیە لە ترسی باوکێ نایەت یاری بکە. ئەگەر یارمەتی بدەن من لەوە زۆر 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 بۆچوونم هەیە لە میسی زۆر زۆر چاکتر دەرچێ. هاوڕێکانی یاری بەهرەمەند سەرسامن بە ئاست و توانەی هاوڕێکیان و هیوان خواست لە داهاتوودا بگات بە ئاستی میسی و لە ڕێگەی شاشەکانەوە یار ببینن. یار زۆر یاریەکە زانێکی بەقوەتە و لە حەقی نەبووین، چوار گۆڵی کرد. یاریزانێکی زۆر بەقوەتە وەکو میسی لێدێ، تەقلیدی میسی شەکە یعنی یاریەکی زۆر جوانەکە، حەتا بڵێ بەقوەتە. ئەو جا یاریشەکە پاسات و فکری زۆر جوان، یاریەکە پاساتی زۆر جوانە. وڵای شێوەی ئاینەن یاریزانی میسیە. هیوای چی بۆ خوازم؟ هیوای سەرکەوتنی بۆ خوازم. حەزەکەم ئەویش وەکو یاری زانانی تر سەرکەوێ. لای خۆیەوە یاری تەمەن 11 ساڵ باسی لەوە کرد بەهۆی بەهرەکەیەوە زۆر زار لە کاتی یاریکردندا بەتوندی لێدراوە و لەلایەن تیپی بەرامبەرەوە تا تۆپەکەی لێوەربگرن. هەروەها هیواشی خواست لەلایەن بەرپرسانەوە پشتگوێ نەخرێت و تاوەکو هاوشێوی میسی بگات بە خەونەکەی خۆی. کاتە من زۆر من باشی یاری دەکەم، دفاعەکان لێم دەدەن لێم دەدەن و تۆپەکەم لێم دەستێنن. یارمەتیم بدەن بۆ ئەوەی بمە یاریزانێکی زۆر باش لە بارسلۆنا. وەک لای وەرزشکاران و بەشێک لە هەوادارانی تۆپی پێ ئاشکرایە لێرن میسی ئەستێری جیهانی تۆپی پێ لە ئەرژەنتینەوە سەری هەڵدا و هەر لە منداڵیەوە خەونی یاریکردنی هەبوو لە ڕیزەکانی یانی بارسلۆنا. سەرنجام بە یارمەتی لایانی پەیوەندیدار و ئاستەبەرزەکەی خۆیەوە توانی ئامانجەکەی بپێچێت. ئەگەر بەراوردێکی ورد لە نێوان میسی و یاردا بکەین لە تەمەنی منداڵی، ئەوە جیاوازەکان لە ڕووی هونەری و جەستەیەوە زۆر کەمن. وەک باوکی یار وتی یار هیچی لە میسی کەمتر نییە، تەنیا ئەگەر لەلایەن بەرپرسانی وەرزشیەوە گرنگی پێ بدرێت. خەونەکەی میسی لە ڕۆژارەی ئەرژەنتینەوە سەرچاوی گرت و بە هەوڵ و توانای خۆی لە بەرشلۆنە و لە لاماسیا کۆتایی پێهێنا. ئاخۆ دەبێ خەونەکەی یار و سەدەهای هاوشێوەی یار کە لەم یاریگانەوە سەرچاوە دەگرن دەبێ لە کوێ کۆتایی پێبێت. دەروو مەلاناجی کەناڵی ئاسمانی کەرکووک. بە هیوای سەرکەوتن بۆ میسیەکەی کەرکووک و گەیشتن بە ئامانجەکەی بەهۆی باڵندەیەکەوە یارێکی خولی پلەستریانەکانی بەرازیل ڕادەگیرێت. ئەویش بەهۆی ئەو باڵندەیە کێشەی بۆ یەکێک لە ناوبژێوانانی نێو یاریگا دروست کردو بەناچاری یاریەکە بۆ چەند ساتێک ڕاگیرا. Não, eu tenho que rir da mulher. Não, o Miller tem que pegar. Lá, eu quero em cima da bandeira. Não, essa aqui é inédita. Tem que pegar a mulher. Ah, não, o Miller, essa você.